بەناوی خوای گەورە و میهرەبان ئەنجومەنی مامۆستایان پێشەنگ لقی سۆران هەڵسا بە سازدانی کۆنفرانسی ناوچەی خۆی کە هەڵبژاردنەوەی بەرپرسی لق و کارگێڕەکانی بوون لێرەدا بە شێوەیەکی زۆر ئازادانە بە شێوەیەکی سەربەخۆیانە مامۆستایان دەنگیان بە پاڵێوراوی دا و بەرپرسی لقیان هەڵبژارد و و کارگێڕانیشیان دەستنیشان کرد. بێگومان ئەنجومەنی مامۆستایانی پێشەنگ یەکێکە لەو ڕێکخراوە پیشەییە ئەکتیڤانەی کە لەسەر ساحەی کوردستان کاری کردووە و داوای ماف و مافە ڕەواکانی مامۆستایانی کردووە لە ساڵانی ڕابردوو، دەمانەوێت کەسی بوێرتر کەسی گەنج خوێنی گەنج بێتە ناو ئەم ڕێکخراوە بۆی زیاتر داکۆکی لە مافەکانی مامۆستایان بکا، بێگومان مامۆستایان لە هەرێمی کوردستان چینێکی زیندوون بەڵام بەداخەوە کە حکومەت و وەزارەت نەهاتۆتە سەر خەت تا ئێستا بە سادەترین مافەکانی خۆشیان کە داکۆکی کردنە لە مافە ڕەواکانی خۆیان مافی مووچە کە سادەترین مافە کە تا ئێستا پێیان نەدراوە لەبەرئەوە داواکارین لەو کەسانەی کە دێن جڵەوی دەسەڵاتی ئەنجومەنی مامۆستایانی پێشەنگ دەگرنە دەست، مامۆستای بوێر بن، داکۆکی لە مافە ڕەواکانی مامۆستایان بکەن و مامۆستایان بەرەو ئاقارێکی وا ببەن کە ئاقاری ڕزگاربوون بێ لەم بێ سەروبەرەیەی هەم یەکێتی مامۆستایان کە تێکەوتووە هەم حکومەت تێکەوتووە.